یعنی بتونە حەدیسەکان تێبگەیت، لە ئایەتەکان تێبگەیت. پێغەمبەر صلی الله علیه و فەرمێ هەنگەکەی لە ناو عەرەق، ئەمەنگە عەرەق ئەکاتەوە، ئەمەندە عەرەق ئەکاتەوە هەتاکو چییە بێت، هەتا وای لێ دێ و عەرزە بە ناخیە 70 گەز عەرەق ئەچێتە خواری و خەڵکە عەرەقی و هەمووشی چۆن وەستێنراون ئاوە پێکەوە ئاوە وەک چۆن دەستە قەڵەم دەستەیەک قەڵەم ها لەناو پاکەتەکەی ئاوا بووی پێکەوە، ئەو خەڵکە بووی ئاوا پێکەوە وەستێنراوە. خاتوو عایشە یا ڕسول یعنی ژن و پیاو هەمووی ئاوا پێکەوە ڕووت و قووت. تی عایشە زۆر لەوە بەزمەکە گەورەتە، کەس بزانێ کێ پیاوە کێ ژنە، هەر یەکەی خەمی خۆیەتی، هەر یەکەی لە دەردی خۆیەتی، خوا چی لێکا ئیسان چ حسابێکی لەگەڵا کرد، گوناحەکانم ئەبێ چۆن حساب کرابێ و بە کوێم بگەیەن و نەتیجەکەم چی بێ و کەس ئاگای لە کەس نییە. لكل امرئ منهم يومئذ شأن يغنيه، هەر یەکەی بە خەمی خۆیەوەیتی. ئەم عەرەقاچەتە ناخی عەرزەوەیتە عەرز هەڵی نامژێ، دوای کە هەڵی نامژێ هەڵەفێ، عەرەقەکە بەرزە بێتەوە، عەرزەکەی تر تەڕە بێ بە ڕادەیەک هەڵی نامژێ بەرزە بێتەوە. پێغەمبەر صلی الله علیه و سلم هەیە تا قولە پێی لە عەرەقایە، هەیە تا لای ئەژنۆی، هەیە تا ناوقەدی، هەیە تا لای شانی، هەیە تا گوێچکەشی لەناو عەرەقە کافری وایە لەناو گوێچکە. کەواتە دەرەجاتە، کەواتە گەرمای شوێنەکان پلە پلەیە، ئەهلی ئیمان ئەهلی تەقوا شوێنی جیاوازە. ڕاستە گەرمی و وەستانێکی ئێجگار زۆرە، بەڵام هەیە تا ئەو ڕادەیە لە حاڵی لە عەرەقی خۆ لە هینی خۆیەتی، هەشە لەبەر سێبەری عەرشی خوا ئەکەوێت و خوا جیایەکات و هێنێتە ئەوێ کە ئەو ڕێز و حورمەتێکە لەو ڕۆژەیە کە ئیتر تۆ خوا خواتە فێنکیەک بێ، هەوایەک بێت، تایبەتمەندیەکە هەبێ لەویاکانەیە، عەمەلەکەی خۆتە کە جیا دەکاتەوە.